سڵاوتان لێ بێهاوڕێن. لەوانی ڕابردوودا باسی ئیرۆپ پرۆڤایدەر ماکرد کە چۆن بۆ تێکس بۆکسێک بەکار بێنی ئەگەر تێکس بۆکسەکە بەتاڵ بێت. لەم وانەیە هەر باسی ئیرۆپ پرۆڤایل دەکەین، پرۆڤایدەر دەکەین کە بۆ سیستەمێکی لۆگین بەکار بێنی، واتە بۆ ویزەر و پاسۆرد. هەر پرۆژەی فیشەل ستۆریۆ دەکەینەوە و ناوی پرۆژەکەمان دەنووسین ئیرۆپ پرۆڤایدەر، هەر ناوی بێ بەدڵی خۆ پرۆڤایدەر لۆگین، بۆ سیستەمێکی لۆگین با بەتەواوی لە ئیرۆپ پرۆڤایدەر حاڵی بین، چونکە پێویستمان پێی بێ هەروە بۆ نەڕووی دیزاینەوە شتێکی جوانە. تۆ ئەگەر لە سیستەمی لۆگینە دابنێیت ناوت هەڵە بێ، واتە ناوی بەکارهێنەرەکە هەڵە بێ، ئاگرداری کاتەوە کە ناوی هەڵەیە لە ڕێگەی ئیرۆرەوە، لە ڕێگەی هێمە ئیرۆرەوە. فۆرمەکە کرایەوە، نەبەشی تۆڵ بۆکس، سەرەتا دوو تێکس بۆکس دێنی، کۆپی دەکەین و پاشان پەیستی دەکەین. بەڵێ، بم شێوازە. پاشان دوو لێبڵ دێنین، ناوەکانیان لەسەر دەنووسین، ویزەر و پاسۆرد. هەوڕێیان ئەمە بەبێ دابەیس دەیکەین، واتە جێگیرە ناو و پاسۆردەکەمان کە بۆی دادەنین. لەوانەی ششمدا کە پێشوو باسمان کرد بە دابەیس، لەوێ دەتوانین بیگۆڕین یاخود هەر کاتی ویستمان پێی دابەیس دامانەوە. بەڵام لێرەدا بۆی بەتەواوی لە ئیرۆپ پرۆڤایدەر حاڵی بین، بۆیە کاتیشمان بۆ بگەڕێتەوە بەبێ سیستەم، واتە بەبێ دابەیس دەکەین. دەتوانین ئەم کۆردانە کە ئێستا دەنووسین، کۆری ئیرۆپ پرۆڤایدەر لێ حاڵی بی، دەتوانین لە دابەیسەکەدا بەکاری بێنین کە بۆ سیستەمی لۆگین دابەیسی دروست بکەین. پاشان بەکنێک دێنین، تەنها لێی حاڵی بیتر بۆ بەپێی ئیشەکە و گۆڕێ دەتوانین لەکوێ بەکاری بێنیت، یاخود دەتوانین ئەندی ئیشەیە بۆ منە تێکس بۆکسێک دەیە، دەتەوێت تەنها ژمارە بەکار بێنی، ناتەوێت نووسین بەکار بێنی. ئەگەر نووسین بەکارهێنام ئەوانە ڕێگەی ئیرۆپ پرۆڤایدەرەوە پێ بڵێ کە ئەمە ئیرۆرە و لەبەرەوەی نووسین بەکارهێناوە، ژمارە بەکار نەهێناوە. ئێستا بەتەواوی ڕوونی دەکەینەوە کە چۆنەکە لەوانی ڕابردوودا باسمان کرد، گەلەوێت تێگەیشت بی، دەڵمەیان لێرەش بەتەواوی تێدەگەین. بەتنەکە ناو دەنی لۆگین، بەڵێ دەتوانین لێرەشا هەر ناوی بەتنەکە بەتەواوی بگۆڕین، واتە کە چوینە ناو کۆدی بەتنەکەەوە. بەتنی یەک پێمان ناڵێ بەتنی یەک، پێمان دەڵێ لۆگین. بەم شێوازە ئێستا دەیکەینەوە کە دەنووسێت لۆگین، لۆگین کلیک. پێشتر لەوانەکانی ڕابردوودا کە بەتن دوو کلیکمان سە بەتن دەکرد، ئەنووسرا بەتن یەک. بەڵام لێرەدا نەبەشی نەیمەکەی، نەبەشی نەیم ناوی بەتنەکەمان گۆڕ کردمانە بە لۆگین. ئەوە زۆر باشە بۆ ئیشەکانی خۆت، واتە تۆ کۆمەڵێ بەتنی هەیە لە پرۆژەکەدا، کۆمەڵێ دوگمە دروست کردو، بەتن واتە دوگمە، تۆ بەپێی نازانی ئەمە بۆچی بەکارێتان. دوایی کە پرۆژەکە زۆرە، دوگمەی زۆرتیایە یاخود لێبڵی زۆرتیایە، وا بە شتە بینووسی، بنووسی بۆ منە ئەمە دوگمەی بەکارێنەیە، ئەمە دوگمەی چوونە ژوورەوەیە، دوگمەی چوونە دەرەوەیە، نەبەشی نەیمەکە بینووسی. بۆ یەکە تۆ سەیری کۆدەکانە کرد لێ جیاکەیتەوە کە ئەمە بۆچی بەکارێت، بۆ شێوازە، هەروە بۆ لێبڵەکان، هەروە بۆ تێکس بۆکسەکان کە لێرەدا لێبڵەکە بگۆڕی بە ویزەر کە دوو کلیکن لەسەر لێبڵ کرد ئەنووسێت ویزەر، یان دەتوانی یەمای لێبڵ کوستکراوی لێبڵ ئێڵ بی ئێڵە، این تێکس بۆکس تی ئێکس تی ئێم، این بەتن بی تی بی ئێم. بەو شێوازە یان خۆ توانی هەچی بۆ دانی لێی جیاکەیتەوە. لێردا ناوی لێبڵەکە دەگۆڕین بۆ ویزەر، بڕوا فۆنتەکەی گەورە دەکەین. لێبڵی دوش بە هەمان شێوە
لبشي نيمكي دنوسين باسور هروه لبشي تكتكي تكس واتليرا ناوكي دركي تنا نوسين يكا كيما بويداردني باسور باشان فونتكي جولدكي و با فونتی لوگین کشمان فونتی بطن کم مار بطنی لوگین گوره تربکی بله استاد دچین ناو بطنی لوگین آخوند وکو پیشش که باس ماکر دتوانی رنگی بو فرم که دنبنی یا خود دتوانی پنل پیشوی لیبلو بطن تکس بوکس کن بیانی لیبل بیانی با ببرن پنلک بیانی همان قباری یا خود لیبل یا خود پنل بیانی همان قباری فرم که بیم پسشان رنگی که میانی خیلی سر دارن دیزاین که جوان تر دکات متای باتی پنل که پیش بس من لکر دو و یونش من بودن او رو رنگیش من بودن او بله اما فرما که بود رنگ ما بودنه بچان دو کلیک نسته لاغین نکن کود دنوسین مجی با دارنه ایف اگه تکس بوکسی یکم دوت تکس یکسان بیه با اگه تکس بوکسی یکم نوسین بو من ویزر دوتوان یه رشان نوی تکس بوکسی اگه بگوری بشی نیمکی نباشی تکس ناتوان چون کاش تک بنویسی نوا لتکس بوکس ساکتی که در راستی و ناتوان گوش و هزه بکاری یعنی بکو لیول یاره دا با یمای تکس بوکس تی اکس تی ویزر بوی گوش و هزه داتوان چه بکیتو و رو با پاسو دکش تکس بوکسی پاسو دکش تی اکس تی پاسو بخشی واژه است. دلیت بله. یه بینیوسی نو. تیکس. تیکس تی ویزر. بوم نگر اطمان ویزر که بوم نیکسان بنابی دبین. یکسانی کشم ما و چون که ایف و اگه ما جو بودن با ایف اول دوی دو یکسان بنویسید اما این یکسان نامی گوره تا یک چون تیره ولی لجماره ها دوی امانه بکار گرین بلا ما دو امانه یکسان بیم اول دوی دو تی یکس بنویسید هر وقت لیرشا امی مایه امی اندواته هر وقت واته نگل اندواته نگل تی یکس پاسور دبل یکسان بوبا یک دوسیه بله دوت تکس ما نبی چوا دوت تکس دبی وریه اما نبی بله ایر دا فرمی که بکینه و بشی پروچیکت و اگر ناو پاسود من راست مگو و فرمی که ما بکاته و یا خو ایشی که ما ببکا بله اونه پروژه دایمه ایمه بوم نم پروژه که من لام فرما که فرمی دوه همونی درس که دوه و دمانه سیستم کیلوگین یوزر پاسور دنبنی و نفرمی که دنبنی اگه یوزر پاسور اگر راست بود اینجا بیته ام فرما و ام فرمی دوه ما و اتا بیته پروژه که منو بله استا دنوسی نگر راست بود با فرمی دوه ما بود که تو فرم دو اف ام یکسانه به نیو فرمی دوم باشه آزه پس انجامید FM دوت شو وقتا نیشان باید شو دیالوگ وی که دان نخلیت و لیر دا باید ما کم فرم ما کرد و با فرم یک ما با داخلیت و گف نه پاسورد که ما راز بود با فرم یک ما با داخل او زد هاید وقتا بیشاره دو هاید وقتا باشه آنو وی که فرمی نه پاسورد که ما راز بود اوه فرمی دوم بود
بۆ بکرێتەوە فۆمی خۆی فۆمی یەک دایبخات واتە بیشایەتەوە نێبینی. ئەگەرممی بۆ نەنووسین ئەوە فۆمی دوو ئەکاتەوە فۆمی دوم فۆمی یەکەمە دیارە ئەگە بەداوازی شەو دیالۆگ بێ فۆمی یەکەم بە ساڵی دیارە اینجا فۆمی دومیش بەسەر فۆمی یەکەم دروست دیار دەبێت. ئێستا پاشان دەنووسین ئسیف واتە هەروەها ئەگە ئەمە جە ڕاز بێ ئەگەر مەجە ڕاست نەدەوە ئەچی لە ناو ئەچیتە دوای خۆی کە ئسیفە ئەنووسین تێکس بۆکسی تیکس ویزەر دۆ تێکس ئەگەر یەکسانە بێ بە ویزەر یەکسان نەبێت ئەگەر یەکسانە بێت بە ناوەکە کە دابینە and tx password dot tx و امیش اگر یکسان بیت یا یکسان بیت با من یکسان بیت کتای و اگر ادو کن یکسان بیت یکسان بیت بی یک دو سی اوه با اگر یکسان نبیت تکس بوکسی ویزارک اوه با ادنوسین بیت ایرو پروفایدر بینین ایرو پروڤایدەر لێرەدا بەکاری دێنی لە کاتی خەڵەیان لە کاتی ئیرۆرا بەکاری دێنی بەڵێ بۆی زیاد بووە دەنووسین ئیرۆ پروڤایدەر ون دۆڵت سێت ئیرۆر تی ئێکس ویزەر فاریزە ئەگەر ئیرۆرەکەمانە بوو با پێمان بڵێت ئەوە ویزەر هەڵەیە ئەگە ویزارەکەمانی بە ناوی دابینەوە نەبوو ئەو کێمە لە تێکس بۆکسی ویزارەکە نایکمان داخل کرد بە ناوی دابینەوە نەبوو ئەوە با پێمان بڵێ ویزارەکە هەڵەیە ویزار هەڵێ بەڵێ ئێستام کۆدانە کۆپی دەکەین لێرەوە پاشان گە پاسۆرەکە لەبێ ئەمایان دەگۆڕین بۆ مە دەکەین بە یەکسانە مەڵین یەکسانە بێت بە یەک دووسێ بە هەمان شێوەی سەرەوە دەنووسین ئەمان دەکەین بە پاسۆردەکە ئەوە باپیمان بڵێ ئەگە پاسۆرد هەڵە بوو گە پاسۆردەکەمان هەڵە بوو یەک دووسێ نەبوو ئەوە باپیمان بڵێ پاسۆرد هەڵێ پاسۆرد هەڵێ واتەن بە نیشانەی ئیرۆر ئاگە دەرمان دەکاتەوە هەروە نەسەر نیشانە ئیرۆرەکەش کە لەوانی پێشتر داخرمان پێمان دەڵێت پاسۆرد هەڵێ واتەن لە نیشانە سوورەکە کە تایبەت بە نیشانە ئیرۆر پاشان ئەگەر هەردووکیان هەڵە بێ ئەم یەکسان بێ هەروە ئەمیش کەمەیان تایبەتە بە یوزەر هەروە ئەمە کۆپی دەکەین پاشان لێرەدا پێستی دەکەین دەگۆڕین بۆ پاسۆرد ئەوە بە پێمان بڵێت پاسۆرد هەڵێ ویزەر و پاسۆرد هەردووکی بە یەکەوە ئەگەر هەردووکی هەڵە بوو ئەوە پێمان دەڵێ هەردووکی هەڵێ بۆ شێوازە ویزەر هەڵەیە پاسۆرد هەڵێ ئەگەر هەردووکیان ڕاست بێ ئەوە بە بکرێتەوە لێرەدا بەڵێ کۆدەکەمان پێم وابێ کۆدەکان هەمووی ڕاستە ئێستاش تاقی دەکەینەوە با سەرتا بەڕاستی بینووسین ئەوە دەبێ فۆڕمی دوومان بکرێتەوە دەنووسین ویزەرەکە بە ناوی دابینەوە بوو پاسۆردەکە یەک دوو سێ ویزەر دابین پاسۆرد یەک دوو سێ بەڵێ فۆمی دووی بۆ کردینەوە بە هەندێ فۆمی هەندێ فۆنتی تێکس بۆکسەکان گەورەکەم ئەوە جوانی دیار بێ لیکین بە دوانزە ئەفۆ وە مابوو بەڵێ ئەگەر ئێبە ئەگەر ویزەرەکەمان هەڵە بێ بۆ منە ناوی ئەحمەد بنووسم
پاسۆرەکە یەک دوو سێوە دەبێ پێمان بڵێ کە یوزەر هەڵێ بەڵێ پێمان دەڵێ یوزەر هەڵێ بەو شێوازە یوزەر هەڵێ ئەگە دووبارە ڕەنگیکەینەوە دەبێ پێمان بڵێت پاسۆرەکە هەڵەبێ بۆ منە یوزەرەکەمان ناوی دابینە کە بە ناوی دابینەوە بوو پاسۆرەکەمان بۆ منە حەوت هەشت بنووسم حەفتا و هەشت ئەوە دەبێت پێمان بڵێ پاسۆرەکە هەڵێ بەڵێ پاسۆر هەڵێ بە نیشانە ئیرۆر ئاگەدارمان دەکاتەوە کە پاسۆر هەڵێ ئەگەر ئەمیش هەڵەبێ بۆ منە ناوی ئاری بنووسم بەڵێ پێمان بڵێ یوزەر هەڵێ و پاسۆر هەڵێ بەو شێوازە ئێستا هەردووکیان هەڵە کە بە هەموو شێوازەکان تاقیبمان کردەوە کە سەرتا هەردووکی ڕاوی و فۆرمی دووی کردەوە پاشان یوزەر هەڵەبێت تەنها پێمان دەڵێ یوزەر هەڵێ پاشان گە پاسۆر هەڵەبێت تەنها پێمان دەڵێ پاسۆر هەڵێ و ئەگەر هەردووکی هەڵەبێەوە پێوتین هەردووکی هەڵەیە بۆ شێوازە ئیرۆ پرۆفایلە بۆ بەکارێ بە تایبەتی بۆ سیستەمی لۆگین کە ئاگەدارمان دەکاتەوە یان بۆ شتی کە بە پێی پرۆژەکەی خۆت بۆ منە تۆ بۆ مارکێتێک پرۆژە دروستەکەی بۆ مارکێتەکە بۆ منە تایبەتە بە کۆمەڵێشت کە دیاری کراوە ئەگە شتێکی تیا بوو پەیوەندی بە مارکێتەکەەوە نەبوو ئەوە بە ئیرۆرێ دەتوانێت ئاگەداری کاتەوە بە پێمەنجی خۆ خۆر بۆی دادەنی بە ئیف بێ بە سویچ بێ بە هەر کردارێکی زمانی پرۆگرامی بێت هیوادارم لەمانێت سوودان نەبینی بێت تاوانەیەکی تر بەخواتان ئەسپێرم خواتان بینەوە.